بەشی ژینگەی ڕێکخراوی نوێ بۆ پاراستنی ژینگە و مافەکانی مرۆڤ لە ئەنجامی بەدواداچوونێکماندا، کۆکردنەوەی زانیاری و داتا سەبارەت بە وشکبوونی کانیاوەکانی ناوچەی هەورامان، بۆمان دەرکەوت کە زۆربەی زۆری کانییەکانی ناوچەی هەورامان وشکیان کردووە یان لە لێواری وشکبووندان. ڕێکخراوی نوێ بۆ بۆ پێویستی ئەرکی سەرشانی خۆی زانی لایەنە پەیوەندیدارەکان لەم مەترسیانە ئاگادار بکاتەوە بە ئامانجی کارکردن بۆی و دۆزینەوەی ڕێگەچارەیەکی گونجاو بۆ ئەو مەترسیانە لە لە لێواری لە پاراستنیان لە لێواری وشک بوون و دۆزینەوەی ڕێگەچارەی گونجاو بۆ کاریگەری نەهێشتنی کاریگەری ڕاستەوخۆ لەسەر ناوچەکان و کەمکردنەوەی مەترسییەکانیان لەسەر ناوچەکانی هەورامان. ژمارەی کانیاوەکانی ناوچەی هەورامان 225 کانییە، لەو ژمارەیە 166 لەم کانیانە بە تەواوەتی وشکیان کردووە و ژمارەیەکی زۆریش لەم کانیاوانە بە ڕێژەیەکی زۆر کەم ئاویان پێوەیە و لە لێواری وشکبووندان.